دەمەو بەیانیەکی زووە و کاتێکی گونجاو لەبارە بۆ چنین و لێکردنەوەی کاڵک بەر لەوەی خۆرتین و تاوسێنێ دەبێ ئەوان ئیشوکارەکانی خۆیان تاو کردبێ ڕێباز هەرەوەزێکی کۆ کردوتەوە و لەبەرەوەی ئۆتۆمبیل ناگاتە ناوبێستانەکە هەندێکیان کاڵک لێ دەکەنەوە و کۆمەڵ کۆمەڵی دەکەن ئەوانی تر بە کۆڵ تا دەرەوەی بێستانەکەی دەبن ڕەشەبا میوانێکی خۆشەویست نییە بۆ خاوەن بێستانەکان و ڕەنج و بەرهەمی ساڵانەیان دەخاتە مەترسی بەیانیان ئەمە ساعت چوار دێین بە هەرۆز دێین ڕۆژانە دە کەس تا هەشت کەس نۆ کەس دێین بۆ لێکردنی کاڵک بەیانیان بۆی بەیانیان زوو بێن و زوو بڕۆینەوە بەیانیان گە ساعت چوار دێین بۆ دەمانەوێت کە زوو لێبین و زوو بڕۆینەوە ساعتەش وانە تەوا بین چکە بە فێنکی خۆشە و لێ بکرێتەوە باشترە بۆی کاڵەکە تێک نەچێ ساڵانە جوتیارانی هەرمی کوردستان چەندین جۆر کاڵەشی دێمی دەچێنن کاڵەکی ڕوشە خۆشترین جۆریانە ئەو جۆرە کاڵەکە گۆشتن و تامێکی تایبەتی هەیە لە بازاریش خواستی زیاتری کڕیارانی لەسەرە و بۆ جوتیارانیش نرخی زیاتر دەکات تامیشی خۆشتر لە کاڵەکانی دیکە کاڵە دوو نەوحی هەیە ئیباش ئەو کاڵەکە ڕوشەیە ئەو کاڵەکە ئەو ڕوشەیە کاڵەکەی باشە بەس زۆر خۆراگرنیە خاڵەکەی ئەو خاڵەکە هەیە خاڵەکەی خەدارە ئەوە خۆراگرترە بۆ کردنی خاڵە خەدارەکە خۆراگرترە لەو ڕوشەی دەنا ئەو ڕوشەیان لە هەمان باشتر لە بازاڕی لە بۆ فرۆشتنی خەڵکی بۆ خاڵەکی هەتا بەردینەبی باشترە ئەو عەزە سوورە ئەزی چاخ ئەو گڵە سوورە بۆ خاڵەکی بۆ ترۆزدی حەزی بەرداوی زۆر باش نییە زوو هەڵدە زووری لە پێناو بە بازارکردنی بەرهەمی جووتیارانە و ساخکردنەوەی بەرببووومەکانیان وەزارەتی کشتتوکاڵ کۆتایی هەفتی ڕابردوو لە پاڵ شش بەرهەمیتری کشتتوکاڵی هاوردەکردنی کاڵەکیشی قەدەغە کرد کاڵک جگە لە بایەخی خۆراکی و سوودە تەندروستیەکەی زۆر جار لە فەرهەنگ و ئەدەبیاتی کوردیشدا ناوی هاتووە بۆ نمونە لە بابەتی زۆبڕیاردان دەوترێت کاڵک بەڕەنجی نییە یاخود لە بابەتی پەشیمانی دەوترێت کاڵک باشنۆی دەشکێنێ بەڵام کاڵەکی کوردی بە تایبەت جۆری ڕوشەکەی هەم لە ڕنگدا دڵنیای دەداتێ و هەمیش لە خواردنیدا پەشیمان نابیەوە ئاراسەری کوردستان 24 پشدەر